ئەڕۆم گەر نمازەکا ئیدی وادەی سەفەرمم دەمرم و ناتبینمەوە چی بکەمەوە قەدەرمم زۆر عەز دەکەی بزانی ئەگەر چی لە نەزەرمە مەمدوێنە باوانم ئیمشەو زۆر دڵم گەرمە مردم لەناو مەینەتی پێم ڵێ چی چارەسەرمە زەمانەکەی گۆڕاوە نەماوە عەیبە و شەرمە ئاشا لە هەرچی دۆست و چی خزم و برادەرمە دۆستاتی هەرچێ دەکەم چارە ڕەشم زەرەرمە بە گشت کەس باوەڕ دەکەم بەخوایەن دڵم نەرمم کابرا دۆستاتیم دەکا وەختی لایە بەرامبەرمە دەڵێ بەخوا و پێغەمبەر ڕێزی تۆ لەسەر سەرمە پاش ملەش زەمن دەکا من بەو جۆرەی خەبەرمە فەرعان بەریتانی دۆستە هەم برادەرمە باڤێڵ بەریتانی لەو لایڤای بەرامبەرمە بۆ ئاکۆ کەس نەزانیەوە ڕێزی تۆ لەسەر سەرمە. ئای لە دەست زەمانەی ئێستا تووشم ماتێ وەزوەسا ژیان لە لای هەموو کەس شادی و هەوا و هەوەسە بۆنی غەریب وانیە دنیا وەکو قەفەسە ئەوڕۆ ئەگەر نەبوونمی خەڵکی دەڵێن تەرەسە لە دارەی ئەو دنیایە کێ وەکو من بێکەسە بۆ هەرچێ هەنگاو دەنێم ڕێگام ڕووی لە هەرەسە لای هەموو کەس یاخیمە هەر خودام فریاد ڕەسە بەخوای بەدڵ وایە دەڵێم بێ درۆ و بێ دەلەسە کەم بێ زۆر بێ وا ژیام هەتاکو ئێرەم بەسە هیچم نییە پاشی خۆم جێی بێڵم بە وەرەسە هەر شعر و بەندەکانمە بیخوێنن لە مەدرەسە فەرعان بەریتانی هەتا خۆی دەڵێ بەسە باڤێڵی بەریتانی نیەتی منافەسە ئاکۆ کەس نەزانی وا هەست نەکا بێ کەسە هەرچێ دژ بە باڤێڵیە من پێی دەڵێم تەرەسە. ئای دوێنێ چاوم پێکەوت لە کن قەریەی ئینگلیزی پێم وت ئاوێزانت بم لۆها بە ناز و فیزی کوانێ وەکو تۆ جوانن تورکی و فارسی و مالیزی خۆشە لە ئامێزت بم ڕاکشێن لە ناو فریزی هەتا بە ڕۆح بمیانم هەر تۆم یاری ئازیزی ڕەنگ زەردی دووری تۆمە هەر وەک گەڵای پایزی دەیگۆ لەسەر ڕێم لاکۆ کوڕی سەید عەزیزی پێم گوت لە دەورت گەڕێم لەسەر چی لە مزیزی بابم دەنێرمە داوەت لەگەڵ مەلا بایزی فەرعان بەریتانی نەڵێی بە هەوا و فیزی لەگەڵ ئەو کاک باڤێڵەی لە کن بەندەی ئازیزی ئاکۆ کەس نەزانی بیلا دەڵێی ئینگلیزی بە کوری خۆمان ناچی بیلا دەڵێی ئینگلیزی. ئای جوانە بە کراسی سووری بە ناز دێو ڕادەبووری هەزار ماشەڵا جوانی دەڵێی کارمام زێ زووری ڕوخسارت دەڵێی مانگا دەدرەوشێتن وەک نووری دوێنێ وەختی مەغریبێ دیتم لەبەر تەندووری پێم گوت شێت و شەیداتم ئەتۆش هەر دووری و دووری وەک من دێوانەی تۆمە کوا تۆ ئەوها مەجبووری خۆشە شەو تا بەیانی هەردووکمان لە یەک ژووری لە تەنیشت یەک ڕابکشێن بنووین لەسەر مافووری سوننم خواردێ دەتینم بە قەول و بە دەستووری خوایە ئەو کچە بۆ من بی بیکە خاتری شێخ نووری سەید ئەحمەدی کاریتان دەنگم ناتگاتێ دووری دەبڕۆ ناو کچەی داخواز کەن ماڵیان وایە لە مەخمووری بێتوو ئەو کچە بۆم نەبی خۆم داوێ مەنعووری بابانێ با بدوێران پێم بڵێ لەوها مەغرووری فەرعان بەریتانی یاخوا کوێر بم لێم دووری باڤێڵ بەریتانی دەیڵێم بەبێ قسووری بۆ ئاکۆ کەس نەزانیا لەعنادەم لە دەستووری مادەم زۆرت خۆش دەوێ بە یادی شێخ لاهووری. چەند جاری دەیبینم ڕادەبرێ بە لەنجەیا چاو پڕ لەک لە خوێن شیرین لێوی پڕ لە خەندەیا خاک بەسەر ئامانج یاخی بە زوانی تۆ نەشەیا لە دووری بەژن و باڵت دڵم پارچە پارچەیە هەزار ماشەڵا جوانە ئێقەی کراسی سەبعەیە زۆربەی عەسران دەیبینم لای بازاڕی لەنگەیە هەزار گەنج بە دوای وەیە لە کنی فشە و گاڵتەیە قۆڵی پڕ لە بازنە چاوی پڕ لە سورمەیە سەتی وەگا مازیاخی ڕۆژانە بە دوای وەیە دەزانم بۆ من نابی ماشەڵا بە دەعیەیە ئەوڕۆکە یاری من سبەی یەکی تکەیە بەس دەڵێ چی دڵداری حەز و خولیا و خۆزگەیە دڵداری ئەو زەمانەش فلیمی بە ئەڵقەیە ڕۆژەک دێ کۆتایی دێ ئەوڕۆ یاخود سبەیە دڵ بە دنیا مەبەستە هەمووی فشە و گاڵتەیە هەزاران کەس دەبینی لەو شەقام و جادەیە یەکێ دەستە مزگەفتێ یەکێ دایم نەشەیە یەک بژ بێدەنگ و کڕە یەک زۆر ڕەو و لەوچەیە یەکێ پیس و پەرۆخە یەکێ قۆز و کەشخەیە یەکێ بەرگی دڕایە یەکێ جلکی مارکەیە یەکێ لە ڤێلای دەژی و یەک لە خانووی کەسەیە یەکێ سەیارەی بەرز و یەک سەیارەی داشقەیە هیوا دەبینی مەردە هیواش هەیە گەندەیە پیاو هەیە پێدەکەنی پیاویش هەیە تووڕەیە مەسوولەکان خۆش دەژین پێشمەرگەش لە جەبهەیە چی بکەم لە دەست زەمانەی پڕی دزی و جەردەیە کەس لەگەڵ کەس ڕاست نییە بەخوای هەمووی سفرەیە چی ڕاستی بێنم هەیە هەر درۆ و دەلەسەیە ئێستا شاری هەولێرێ پڕی دیسکۆ و مەلهەیە ڕوو دەکەیتە هەر شوێنێ شەڕ و هەڵا و فیتنەیە فەرعان بەریتانی جێی لە بەندی بەندەیە باڤێڵ بەریتانی ڕێزی تایبەتیت هەیە بۆ ئاکۆ کەس نەزانی چەندە قۆز و کەشخەیە هەموو سەربەندەکانم خاڵە فەرەنگێرەیە بە شادی شێخ یوسفیەوە ڕێزی تایبەتیت هەیە بە شادی شێخ یوسفی تانجی سەری بەندەیە. ئای دەردت لە ژیانم پەروین بێ وەفای زاڵمی بێدین هێندە شێت و شەیداتم دڵم بوویتە گۆمی خین چاک دەزانم تێناگەی لە مانای عیشق و ئەوین دڵداران دڵیا شادە منیش دێوانە و عەزین جارێ بەزەیت نایێ بە حاڵی منی غەمگین شەو و ڕۆژ بۆت دەناڵم چاو پڕ فرمێسک و ئەسرین خۆشی شادی جارانم لێ بۆتە گریان و شین دایمە لە خەیاڵی تۆم بۆیە بێزارم لە ژین عیشقی تۆ پیری کردم چیتر نەمما هێز و تین وەرە دەستم دەستۆکە با وەلای نێ ڕق و قین فەرعان بەریتانی براینە لە یەک نەبین لەگەڵ ئەو کاک باڤێڵەی کوڕی گرایەن و سەنگین ئاکۆ کەس نەزانی خۆم ماداوە لە کەمین بۆ سەرنجی مام سوارەی گشتیان دەیمە پێکەنین بیلال نەوزاد لێرەیە ئافەرین سەد ئافەرین شەوکەتی بنەسڵاوەی قەتی نەبینم غەمگین شادی کاک شەوکەتی براینە لە یەک نەبین. نازالە دڵ بە زوانی تۆ شادە داوام لێ کرد بۆ ماسێ دەیگۆ خۆتم لێ لادا گرتم دووجارم ماچ کرد هاواری دەکرد دادا ئەگەر ئەو کچە شیرینە ئەمنی لە تاو فەرهادە تازە تا ڕۆژێ دەمرم ئەچا جوانم لە یادە دەمرم سەر دەنێمەوە گەر نەگەم بەو مرادە دەست هەڵناگرم لە باڵات دەبا بکرێم ئیبادە خودا بۆ خۆی دەزانێ خۆشم دەوێی بێ ڕادە لەسەر جوانیت لێک دەدەم لەگەڵ 20 خانەوادە بە نیگای چاوت مەستم بەبێ شەڕاب و بادە دەترسێم لە یەکمان کەن دنیایەکی فەسادە ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی عەرەبزادە بۆ سەدیق سوارەیە هەتا مردنم لە یادە مشیری خەیلانی دەیڵێم دڵ پاک و سادە سامانی خەیلانی بەرزن بە خانەوادە لەگەڵ کارۆ چاوشینی هیچ کەس خۆیان لێ نادا دووبارە بۆ سەدیقیە خۆشم دەوێ بێ ڕادە مشیری خەیلانی دەبێ بیدەم ئیفادە دەبێ بیدەم ئیفادە. ئای سەر و ماڵمان دەبەخشین لە ڕێی خاکی کوردستان ئەو خاکەی دەپارێزین لە دەستی تیرۆریستان تای وڵات ئازاد دەکەین خەبات دەکەین بێوەستان پێشمەرگە ناوی بەرزە لە ناو وەزاران دەستان مژدەی ئازادی دێنی دەبا پێشەر بن پەستان نایەڵن دەستی دوژمن گاتە لادێ و شارستان ئەو وڵاتە وێران کەن بمان خەنە ژێر دەستان هەر بزانن گەلی کورد هەمووی بە یەک ڕاستان داعش ڕوو لە هەرێم کەن نەزاتان نابێ کەستان شوێن بدینم ئەو خاکە و لێ دەکەین بە گۆڕستان بۆ پێشمەرگە خەرکەمە چەند بنووسم هەڵبەستان فەرعان بەریتانی دەیڵێن بەبێ ڕاوەستان پاڤێڵ بەریتانی بۆ باقی خۆشەویستان ئاکۆ کەس نەزانی مەشهورە لە کوردستان دووبارە بۆ ئاکۆیە دەیڵێم شعر و هەڵبەستان دەیڵێم بە خۆشی دۆستان. ئای لەبەر سەر سنگت دەمرم دەڵێی باخچە و پاوانە و لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەترانە کەسگەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر ئینس و خۆڕایی بۆ ئەم لێ دەکەی ژانە بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە دەکەی بڕۆی جێمبێڵی ماڵم بێ تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتیە لەناو وەرزی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەوێ بێ دینە بێ ئیمانە لەتاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە هەینێ قەولم پێ دەدەی دڵم تێنووی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوگێ لە تۆ مێوانە ئاکۆ کەس نەزانی لەگەڵ من شان بە شانە بەریتانیم بۆ شازن سەروەرم کاک فەرعانە باڤێڵ بەریتانی لە دوورە وڵاتانە یادی شەهید مڕادی چاوم پڕ لە گریانە مڕاد کانی کوردەی شێر بم لە گۆڕستانە هەزار سڵاوی لێبێ شەهیدی کوردستانە. ئای لە تاو بەژنێ باری کرد پیر بووم پشتم چەماوە ڕەنگ زەرد و پەرێشانم حاڵم تەواو شێواوە غەم و دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆ ناسیوە ئاگام لە خۆم نەماوە یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لای دڵم بەربوو هەستیم کرد نەدەکوژاوە بە نیگاوە دەمڕوانی. خوایە سیم لەبەر چاوە هەر وامزانی خەیاڵە یەکسەر کشامە دواوە گۆتم نانە شێت بوویمە نوشتە و جادووم لێکراوە هەزارجار سوبحان اللە خودا چی بە تۆ داوە پێم وایە ئەو جوانیەی تۆ لای بەهەشتێ هێنراوە هاوار و داد بە ماڵم خوایە چیم لێ قەوماوە بۆچی ئەو هەم لێهاتیە سەرم لە خۆم سوڕماوە خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە فەرعان بەریتانی بژی ئەو شیعرە پیاوە باڤێڵ بەریتانی ماڵێ مە بەش نەکراوە چاوەڕێ ئەو ڕۆژەیمە بڵێن باڤێڵ گەڕاوە ئاکۆ کەس نەزانی شانمان مەشان یەکداوە یادی شەهید مڕادی ئەو چاو بڕلاوە یادی شەهید مڕادی یاخۆ کوێر بم نەماوە ئەمنیش ئەو خاک و خۆڕم ئەگەر ئەویان تێناوە لە ڕێگای کوردایەتی پیاوانە سەری ناوە پیاوانە سەری ناوە.